قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. الحمد لله بۆ جارێکی تر گەشینەوە نۆمینەی حاجیان. ئەم چەند ڕۆژە أعظم الأيام عند الله، گەورەترین و پیرۆزترین ڕۆژەکانی خوان سبحانه وتعالى. کردەوە لەم چەند ڕۆژەیە سەرسوڕهێنەرن. ما من أيام العمل الصالح فيها أحب إلى الله من هذه الأيام. رسول الله أفرمي صلى الله عليه وسلم هیچ ڕۆژێک لە ڕۆژەکانی ساڵ بە ئەندازەی ئەم چەند ڕۆژە کردەوە تیایدا پیرۆز نییە، کردەوە تیایدا باش نییە لە لای الله سبحانه وتعالى. صحابە سەریان سوڕما، فەرمیان ولا الجهاد في سبيل الله، یعنی جیهادش لە پێناو خوایە ناگاتە ئەم چەند ڕۆژە، پاداشتی جیهادیش لە پێناو خوایە وەکو پاداشتی ئەم چەند ڕۆژە نییە. رسول الله فەرمووی صلی الله عليه وسلم ولا الجهاد في سبيل الله، جیهادیش لە پێناو خوایە ناگاتە کردەوەی ئەم چەند ڕۆژە. فەرمووی مەگەر پیاوێک خرج بنفسه وماله، خۆی و ماڵەکەی بڕا بۆ جیهاد لەو سەرەوە، فلم يرجع من ذلك بشيء، نەخۆی بگەڕێتەوە نە ماڵەکەشی بگەڕێتەوە، خۆی و ماڵەکەشی پێشکەشی ئەڵڵا کرد بێت، خوێنی لە پێناو ئەڵڵایا ڕشت بێت. هەر کەسێکیش خوێن لە پێناو ئەڵڵایا بڕێژێت، یەکەم قەترە خوێنی کە بەر ئەبێتەوە سەر ئەرز، ئەڵڵا لە هەموو تاوانێکی خۆشە بێت. بۆیە ئەم چەند ڕۆژە فرسەتن عەمەلی ساڵحی تیا بکەیت، تا بۆت ئەکری قورئانی تیا بخوێنە. ئەگە قورئان نازانی گوێ لە قورئان بگرە، زکر و سەڵەوات و تەسبیحاتتان لەبیر نەچێت. ئەم چەند ڕۆژانە ڕۆژانی زکر و سەڵەوات و تەسبیحاتن، سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. تا بۆت ئەکرێ شەو نوێژ بکە. پیاوچاکی وا هەبوو ئەم چەند شەوە چراکانی ناکوژانەوە، چرای ماڵەکەی ناکوژانەوە، تا بەیانی شەو نوێژی تیا کرد. ئەگە پارەت هەیە لە کەم و لە زۆر سەدەقەی پێ بکە، سەدەقە بکە، ماڵی هەژار و فەقیر ئاوەدان کەرەوە. هەرچەنێک کردەوە لەم چەند ڕۆژەیە بکەی هێشتا کەمە. نوێژەکانت با لە کاتی خۆیا بێ، پیاوان با لە مزگەوتا بیکەن، ئافرەتان لە کاتی خۆیا لە ماڵەوە بیکەن. ئاگاتان لە نوێژە سوننەتەکانتان بێت، پاش و پێشی نوێژە فەرزەکان، ئەوانەی کە سوننەتن، ئەوانەی کە فەرزن، هەر کردەوەیەک کە خەیرە بە کەمی مەزانە عەزیزەکەم. سابقوا إلى مغفرة من ربكم، سارعوا إلى مغفرة من ربكم، پەلە بکەن عەزیزانم، تەمەن زۆر کاتیە، وەڵڵاهی تێپەڕ بوو، هەمووی ڕۆی. ئێمە ڕۆژانە گەنج بەڕێ ئەکەین، خەڵک بەڕێ ئەکەین بۆ قەبرسان، سەری ئێمەش دێت بەڕێزانم. بۆیە با هیچ نەبێت کردەوە و زەخیرەیەکمان هەبێت لە قیامەتا ڕوومان هەبێت بڵێین ئێمە عەمەلی ساڵحمان کردووە. خوای پەروەردگار لە من و لە ئێوەش خۆش بێت، ئەم چەند ڕۆژەش یارمەتیمان بدات بتوانین عەمەلی.